بەڵێ دیارە زۆر بەداخەوە دوێنێ نزیکەی سعات یانزەی نیوەڕۆ ژنێک خۆی ئەسووتێنێەوە دیارە ئەوەی کە لە زانیارەکان پێمان گەشتووە لە شاری کفری و بەهۆی نووسنگەکەمان کە خۆی بەدواداچوون و با بڵێن لێکۆڵینەوە لەو کەیسە ئەکات دەرکەوتووەکەوە ئەو ژنە ناجێگیریەکی دەرونی پێوە دیار بووە و هەروەها ژنی دووەمە و تاوەکو ئێستا لێک کۆڵینەوە بەردەوامە لە کەیسەکە و تاوەکو ئێستا هیچ با بڵێن سکاڵا کارێک نییە لەسەر ئەو کەیسا و تاوەکو ئێستاش ماوە لە ژیانە و لێک کۆڵینەوە بەردەوامە و ئەو ڕاکشی بۆ کراوەتەوە لە نووسنگی کفریمان. وڵا باری دەرونی ناجێگیرە ئەو هەر تازە یعنی هاوسەرگیریشی کردووە. خوشک و برای هەیە کە با بڵین ئەنفال بێ بەڵام دایک و باوکی ماوە.